سڵاو لە بینەرانی تەلەفزیۆنی پەروەردە، ئەم کاتەتان باش. خۆشحاڵم جاریچکە لە بەرنامەی پەروەردە و کۆمەڵ بە ئێوەی بەڕێز و خۆشەویست شادەبمەوە. بەڕێزان ئەمجارە بەرنامەکەمان لەسەر تەوەرێکە کە لە گرینگترین هەستەکانی بەهێزترین و بەهێزترین هەستەکانی ئادەمیزادە کە ئەویش توڕەبوونە. لە ژیانی ڕۆژانەماندا ئەگەر ڕۆژانە زۆر ئاقڵانە و هۆشمەندانە لەگەڵ ئەم هەستە مامەڵە نەکەین ئەکەوینە کارەسات و پێکدادانی گەورەوە. بەو هیوایەی تووشی ئەو پێکدادانە نەبین. کەواتە بۆ ئەوەی لە شەڕ و پێکدادان دوور بین، کەواتە بۆ ئەوەی لە ئاڵۆزیەکانی ماڵەوە و لە دەنگە دەنگی ماڵەوە هێمن بین، بۆ ئەوەی لە گفتوگۆکان، گفتوگە گەرم و گوڕەکاندا نەرمونیان بین، بۆ ئەوەی لە شتی سادە و ساکارەوە تووڕە نەبین، بۆ ئەوەی لە هەر حاڵەتێک لە حاڵەتەکانی تووڕەبوون، بە تایبەتی لە لێدانی مناڵ، لە شکاندنی کەلوپەلی خۆمان و هەروەها تووڕە نەبین لەو کاتانەی کە بڕیار ئەدەین لە کاتی تووڕەبووندا، ئەمە کارەساتێکی گەورەیە و لە هەمان کاتیشا پاشگەز بینەوە لێی. کەواتە بەڕێزان بەڕاستی ئێمە پێویستمان بەوەیە کو مرۆڤ وەکو مامۆستا، وەکو دایک و باوک لە کات و شوێن و زەمان و ژینگەی دیاریکراودا بتوانین کۆنترۆڵی توڕەبوون بکەین، چونکە توڕەبوون جڵەوی توڕەبوون و بە شێوەیەک بەسەرمانا زاڵ دەبێت و سواری سەرمان دەبێ، ڕەفتاری وا دەکەین دژی هەموو یاسا و ڕێسا و عورف و عادەتێک. دەرئەنجامەکەشی زۆر چاک ئەزانین یا خەستەخانەیە یا بەندیخانەیە یاخود مەرگە. کەواتە بۆ ئەوەی خۆمان دوور بگرین لەمە، دۆستایەتی و خۆشەویستی و هاوڕێیەتی و دراوسێیەتی خۆمان تێک نەدەین، ئەبێ بتوانین کۆنترۆڵی توڕەبوون بکەین. بۆ ئەوەی کۆنترۆڵی توڕەبوونیش بکەین، ئێمە پێویستمان بە سێ ڕێگەیە. ڕێگەی یەکەم ئارامگرتن و ئارامگرتنە. ڕێگەی دووەم هەر ئارامگرتنە، ڕێگەی سێیەمیش هەر ئارامگرتنە. کەواتە بەڕێزان کلیلی چارەسەری کێشەکان ئارامگرتنە، ئارامگرتنیش ئەتوانێ چارەسەری ئەو دەردە دەروونە کۆمەڵایەتییە ترسناکە بکات. بەڕێزان میوانی ئەمجارەی بەرنامەکەمان مامۆستا عادیل سەرپەرشتیاری پەروەردەیی زانست کە تەمەنێکی ڕێک و پێک و جوانی لە پەروەردەیا بێتە سەر، ئەمانەوێت سەرنج و تێبینی خۆی ئایا هیچ یاسا و ڕێسایەک بۆ ئەوە هەیە بتوانێت کۆنترۆڵی توڕەبوونی مامۆستا و نێوان مامۆستایان و مامۆستا و قوتابیان بۆ ئەمە چی ڕێنمایی و ئامۆژگاریان هەیە؟ سوپاسی کەین ئەگەر لەم هەستەوە لەم دیاردەیەوە شتێکمان بۆ بڵێت. قسەیەکی کوردەواری خۆمان هەیە ئەڵێ توڕەبوون ڕەشەبایەکە چرای بیرکردنەوە کوژێنێتەوە. بە جدی یعنی ئێمەش لە قوتابخانەکانە ئەساسی یەکەمی مامۆستا ئەوەیە وا لە قوتابیان بکا بیرکەنەوە کە تووڕەبوونی لەگەڵا بەکارهێنانی یعنی ئەو ڕێگایی لێگرتن یعنی گواتە قوتابی بیر ناکاتەوە. کەواتە چۆن وا بکەین قوتابی بخەینە بیرکردنەوەوە بۆی مێشکی فراوان بێ؟ تەبعەن ئێمە میلەتێکین هەر بە کەلتور بۆمان ماوەتەوە تا ئێستا و بۆتە ڕەفتار تیامانە، هێندە بەهای خراپ زاڵ بۆ بەسەر هەڵسوکەوتەکانمانە، بۆتە ڕەفتار ئەم توڕەییە. بۆیە ئێمە بە شەعبێکی توڕە، بە گەلێکی توڕە ناسراوین. جا بۆ ئەوەی زاڵ بین بەسەر ئەم توڕەیە بەڕاستیەکەی لە ڕێی پەروەردەوە بێ. پەروەردەش تەنها بە نەسیحەت و ئامۆژگاری ئەم شتانە ناکرێ، چونکە مناڵ سەیری ڕەفتاری مامۆستاکە، سەیری ڕەفتاری کەسوکار یعنی باوک و دایکیەکە، لەوانەوە ئەبێ بە ینی هینێ وەرەگرێ کە ڕەفتاری خۆی چاکە. جا بۆ ئەوەی ئێمە زاڵ بین بەسەر تووڕەبوونی خۆمانە، ئەبێ وا بکەین ڕەفتارمان لەگەڵ قوتابیانە، ڕەفتارمان لەگەڵ مناڵەکانە بگونجێنین. بۆ ئەم مەبەستەش ئێمە وەکو لە خولەکانی کە لەم دواییانەیا بە ناوی British Council کراوەتەوە لە قوتابخانەکان، ڕێنمایی زۆری تیایە بۆ ئەوەی بزانین چۆن مامۆستا بتوانێ مامەڵە لەگەڵ ئەم پرۆسەیە بکا. یەکەم شت ئەوەیە کە وا بکا مامۆستا خۆی سید الموقف نەبێت لە وانەوتنەوەیە، بەڵکو. قوتابیەکان بدوێنێ بە نەرمونیانی. یانی شێوازێکی دیموکراتیانە لە پۆلا بنوێنێت. تەبعەن بە شێوازی دیموکراتیانە و نەرمونیان ئەمە وا ئەکا کە ئەو گرفتە بڕەوێنێتەوە کە مامۆستا وەکو بڵێین سوڵتەیەک بەسەر قوتابیەکانەوە قسە بکا، بەڵکو قوتابیەکان خۆیان ئەکەونە گفتوگۆ، مامۆستا کۆنترۆڵیان ئەکا و ڕایان ئەکێشێ بەرەوە ڕێگە ڕاستەکە. یعنی ئێستا بۆ نمونە زۆر جار ئێمە لەم خولانەیە ئەوە بۆ مامۆستاکان ڕوونەکەینەوە کە مناڵ بە سروشتی خۆی وایە کە حەزەکە جموجۆڵێکی هەبێت. ڕوا جموجۆڵی تایە وزەی زۆری تیا ئەوێ سەرفیکە یعنی واتە کارێک ئەکات محاولاکە مامۆستا کاردانەوەی هەبێ بەرامبەری جا مامۆستای زیرەک لێرە لەوە دەرەکەوێت کە بەرامبەر هەر کار کارێکی قوتابی کاردانەوەی نەبێ بەرامبەر هەر کارێکی قوتابی ئەم کارێکی کە بخاتە. کەو توڕەبوونەی لەبیر بەرێتەوە. تۆ کاری کرد کارێکی کەو خستە بەر ئەمە واکە کە توڕەبوون نەمێنێ لە ئارایە یعنی ئازایەتی مامۆستا لەویا دەرەکەوێت کە کاتێ تەلەبەیەک لەو پەڕی جموجۆڵ و نیشاط و وزەیە ئەم بتوانێ هێوری کاتەوە یعنی زۆر بە سادەی و بە ساکاری لەگەڵی هەڵسوکەوت بکا. کەواتە ئەمە یەکێکە لەو شتانەی کە لەم خولانەیە مامۆستاکان ئەبێ پەیڕەوی بکەن. مامۆستا عادل گیان سوپاست دەکەم، ڕێنمایی چیە بۆ مامۆستایانەی کەوا دەموچاوێکی مڕ و مۆچ و مۆنیان هەیە لە پۆلدا، ئەمە پەروەردەییە؟ بە جدی یەعنی مەرجی یەکەمی مامۆستایی بوون من وەکو ئەوەی هێنمە بەرچاو وەکو دەرزی و دەزوو وایە دەرزی و دەزوو ئەگەر بتەوێ پێوەی کەی بە جدی زۆر بە زەحمەت پێواکرێ. یعنی ئەوە جاری وایە تەڕیەکەیت و بایت بە دەست و تا پێوەیەکەی یعنی ناڕەحەتەکەی لە پێوەکردنەکەیە دوای هەرەوە نە پێتەوە کرد ئیتر چی دەوێت پێیەکەی جا مامۆستا و تەلەبەش وەکو ئەم دەرزی و دەزووە وایە گرنگەوەی مامۆستا بتوانێ چۆن ئەم تەلەبانە وابەستەی خۆیەکە یعنی ئەگەر ڕووی خۆش نەبێ ئەگەر مامەڵی جوان من لەگەڵم تەلەبانەیە ئەم تەلەبانە پێوە ناکرێن. یعنی هەدەفی ئێمە یەکەم ئەوەیە قوتابیەکانمان وابەستەی خۆمان کەین یعنی وەکو دەر مامۆسا وەکو دەرزی تەلەبەش وەکو دەزوو ئەگەر توانیمان پێوەی کەین ئەو ساتوانین بە دوای خۆمانە ڕایان کێشین بۆ چۆ بتەوێت توانی بە دوای خۆتا بیبەی کاتە زۆر گرنگە ئێمە وا بکەین بە ئوسلوبێکی جوان بە نەرمونیانی تەلەبەکان بە دوای خۆمانە ڕاکێشین ئیتر چیت بوێت توانی لیان دروستکەی. کەواتانی تێبینی تێبینیم لەسەر قسەکانی بەڕێزێ ئەوەیە یانی وا لە خوێندکاران و قوتابیان بکەن لە تەبیعەت و سروشتی مامۆستا تێبگەن کە لە تەبیعەتەکەی گەیشتن ئەو مامۆستای بزانن چۆن چون شێخ خۆ دەزانی توڕەبوون جۆری زۆرە هەیە زوو توڕابێ زوو ئاشتە بێتەوە هەیە زوو توڕابێ و درەنگ ئاشتە بێتەوە کەواتە ئەگەر ئەم خوێندکار و قوتابیانە لەم مامۆستایە تێبگەن یانی شێوازی پەروەردەیەکە چاکتر ئەبێ بەڕێزێ لەم ڕۆڵی چی؟ باشترین مامۆستا یا ئازاترین مامۆستا ئەوەیە کە توڕەیی هەر تیا نەبێ ئەگەر تیاشی هەبوو زۆر بە سەریعی ئاش بێتەوە یعنی جاری وا هەیە من بیرم من ئێمە مناڵ بووین مامۆستایەکمان هەبوو جاری وا هەبوو یعنی لاریەکمانە کرد لێمان تووڕا بوو یەکسەر وت کە لەگەڵ تووڕەبوونەکەی کرد یەکسەر بە دوای وت ئەمەوێ دەموچاوە بە پێکەنین ببینم. پێکەنینەکەم شتێکی. ئیتر ئێمەش بیرمان ئەچۆ کە مامۆستا لێمان توڕە بووە. یانی ئەمە هەڵسوکەوتێکی زۆر جوانە ئەگەر مامۆستایان پەیڕەوی بکەن کەس گرێ لە دڵیان نامێنێ. جا گرنگ ئەوەیە بە جدی کە ئێمە مناڵمان ئاوا پەروەردە کرد ئەو جیلەی دوای ئێمەیەت نەوەی تازە ئەم توڕەبوونەی بووە بە کەلتور تیامانا وردە وردە ئەڕەوێتەوە. یانی ئیتر ناناسرین بەوەی کە کورد میللەتێکی توڕەیە بەڵکو وردە وردە ئەبین بە میللەتێکی هێمن و لەسەرخۆ. مامۆستا گیان وەکو بەڕێزتان سەردانی قوتابخانەکان ئەکەن هیچ کێشەیەک لەو کێشەی توڕەبوونەکان هاتووتە بەردەمتان و چۆنتان چارەسەر کردووە؟ بەڵێ زۆر جار لەم توڕەبوونانە هاتووتە بەرچاومان بۆ نمونە من کەڕەتێکیان لە پۆلێکا دانیشتووم سەیرکم مامۆستا زۆر وەکو شتێک ئیسرافی زۆرە لە وشەی ناسک و جوانە بەلامەوە عەجایب بوو وتم ئێمە میلەتێکین توڕەی ئەم مامۆستا چۆن وا بە ئاسانی یعنی ئەو وشە ناسک و جوانە بەکارێنێ کەچی لەو ئاانە قوتابێ لە دەرەوە لە دەرگاکەیە تەلەبەکە لا ئیرادی هەستا هەر بەو خۆشی مامۆستایە و ئاسان کاریگەریەوە هەستا دەرگاکە بکاتەوە مامۆستاکە وتی ئەوە بۆچی هەستا یعنی لەو ئانیا توڕەیەکی تیا دیار بوو تەلەبەکە ئاوا دەستی گرت بەسەریەوە یعنی یەکسەر زانیم کە ئەم. هێمنی و لەسەر خۆی مامۆستای تەسەنوع لەبەر دەمی منە ئەژینا تووڕەیی لە ئەتواری هەیە. مانای وایە ئەگەر ئێمە توانین لەسەر خۆی و هێمنی تەبعەن مناڵەکانیش سیقە زیاتر پیاکەن، یعنی ئەچنە سەر ڕەوشتە سروشتیە جوانەکەی خۆیان و کاردانەوەی خراپیان نابێت لە نە لە دەرسا نە لە هەڵچوونا بەرامبەر مامۆسا. بەجدی زۆر جار کاردانەوەیە، یعنی کە تۆ مامۆسا تووڕابێ کاردانەوەی قوتابی واکە کە زۆر جار ئیشی یان کردەوەی ناڕەوا بەرامبەر مامۆستایان کە ئەبیستین لەم لاو لەو لا ئەکرێت. مامۆستا گیان ئەگەر تۆ لە پیشەکەت لە ئیشەکەت خەبەرێکیان بۆی نایت وتیان تۆ لە کارەکە دوور خراویتەوە یەکسەر لەگەڵ ئەم هەواڵەیە چۆن چۆن مامەڵە دەکەیت؟ هەموو هەواڵێکی کوتوپڕ خەڵک ئەخاتە دەوامەوە، بەڵام ئازا ئەو کەسەیە کە ماوەیەک ئەوەستێ، خۆی هێور ئەکاتەوە، بیری لێ ئەکاتەوە، ئینجا کاردانەوەی ئەبێ. یانی بەڕێزێک نەبی بە ئیسفنجەک هەموو شتێک هەڵمژی، لێکدانەوە بۆ ئەوە و ئەچیتە ناو مەوزوعەکە و ئینجا بڕیار ئەگەیت، بڕیاری سەریع لە کاتی توڕەبوونا هەست دەکەم پاشگەزبوونەوەی تیایە. بێگومان وایە یەعنی هەموو بڕیارێکی بەپەلە لە کوردی خۆمان ئەڵێ شەیتان پەلە پەلی کرد چاوێکی خۆی کرد شۆر کرد. دەستەکانت خۆش بێ مامۆستا عادل گیان. بەڕێز ئەگەر لە فڕۆکەخانەیەک بوویت چاوەڕێکەیت سەفەر کەیت فڕۆکەخانەکە تایارەکە دواکەوێت مامەڵەی تۆ لەگەڵ فەرمانبەرەکان و هێڵی فڕۆکەخانە چییە؟ پرسیارەکەم هۆی دواکەوتنەکە چییە؟ ئەگەر زانیم هۆکە ئاساییە و لەوانەیە خێریشی تیابێ، جاری وا هەیە ئیحتیمالە فڕۆکەکە کەموکوڕیەکی تیابێ، بیانەوێ چارەسەری کەموکوڕێکن. ئەگەر تۆ لەوە گەیشتی کە سەبەبینەکەی تر پێویست بە تووڕەبوون و یعنی قەیچێکە با نیو سەعات درەنگتر بگەی بەڵام سەلامەت بی. کەواتە دایمەن هێمنی و لەسەرخۆیی لە زۆر شت دوورمان ئەخاتەوە. زۆر سوپاسی مامۆستا عادیل ئەکەم ئەگەر شتێکت هەیە لە کۆتایی بەرنامەکە ئەگەر پێمان بڵێی زۆر سوپاست دەکەین. هیوادارم ئەو کەلتورە تێبپەڕێنین کە ئێمە میللەتێکی توڕەین وامان لێبێ نەوەی نوێ میللەتێکی لەسەرخۆ و هێمن و کراوە بێ. زۆر سوپاسی مامۆستا عادیل دەکەین بۆ ڕێنمایانە و سەرکەوتوو بیت. بەڕێزان میوانی دووەممان مامۆستا ئومێد، مامۆستای بیرکاری، تەمەنێک لە مامۆستایی و تەمەنێک لە پەروەردەیی، مامۆستایەکی سەرکەوتوو لە بابەتەکەی خۆیدا، بەو هیوایەی مامۆستا ئومێدیش بتوانێت سەرنج و تێبینی خۆی لە مەیدانی کارکردنەکەی خۆیدا لەناو پۆلدا چۆن مامەڵەی لەگەڵ ئەم دیاردەیە توڕەبوون کردووە. بەخێر بێی مامۆستا ئومێد گیان. زۆر سپاس. من سپاسی تەلەفیزیۆنی پەروەردە ئەکەم کە ئەم هەلەی بۆ من ڕەخسانووە و سەرنج و تێبینی خۆم لەسەر مەسئلەی تووڕەبوون. تووڕەبوون سیفەتێکی موکتەسەبە، بە پەرچەکردارە، یعنی تووڕەبوون شتێک نییە لە ناو خودی ئینسانا هەبێ، چونکە ویراسی نییە. نەزەریەکان ئەڵێ لە سا پێنج تووڕەبوون ویراسیە، لە سا 95 موکتەسەبە. کەوابێ مامۆستا کاتێک کە لە پۆلا دەرس ئەڵێتەوە، دیارە تەلەبە خۆشمان تەلەبە بووین، مەرج نییە هەموو تەلەبەکان وەکو یەک بن. تەلەبە هەیە لە سیفەتی ڕێویایە هەر چواردەورەکەی خۆی ئەبزوێنێ، بەڵام خۆشی فەقیر کردووە و ئەمانە. مامۆستا بە ڕای من ئەبێ لە ڕووی سایکۆلۆژیاوە زۆر شارەزا بێ و وریا بێ. تووڕە بوون قەیچێکە با لە پۆلا تەلەبەیەک شتێ بکا، پێکەنینێکە، شتێکە بە مەرجێک جەوی پۆلەکەی پێ تێک نەچێت، ڕێگەی پێ بدە. ئاساییە، بەڵام موهیم ئەوەیە پۆلەکەی پێ تێک نەچێت. ئینجا مامۆستا ئەگەر بە هەموو شتێکی خوێندکار تووڕە بێ، بە رەئی من کارێکی خراپە، بەڵێ لە ڕووی دەروونیەوە بۆ سەر تەلەبەکان و بۆ سەر خۆشی، چونکە تووڕەبوون بە تاکید تووڕەبوون حاڵەتێکی متەناقلە، لەوانەیە کە لە پۆلا تووڕە ئەبی ئەگەر خۆ بگری لە دەرەوە بیتەقێنیتەوە بەسەری یەکێکی کە، کەوابێ بە هەموو نەوعێ تووڕەبوون شتێکی باش نییە، شتێکی باش نییە و من لەگەڵ ئەوەیام ئەگەر تەعاملی لەگەڵ تەلەبە وەکو هاوڕێیەک نەبێت، وەکو یەکێ نەبێت کە ئەو باوەڕت پێ بکات، تەلەبە حەز لە دەرسەکە ناکا. بۆ خۆش دەیزانی من مامۆستای بیرکاریم، بیرکاریش یەکێکە لەو دەرزانەی کە زۆر وشکە. بەڵێ بەڵێ ئەگەر بێت و خوێندکار مرتاح نەبێ لە پۆلا، ریلەکس نەبێ لە پۆلا، ڕەنگە ئەو ئیسیفادەی پێ نەگات و ئەو ئیسیفاد بێزارە بێ لە دەرسەکەت. من یەکێکم لەو مامۆستایانەی کەوا جەوی پۆلەکە تا ڕادەیەک ئارام ئەکەم تووڕە نابم و کاتێکیش کە تووڕە ئەبم قەیچێکە با بتوانم کۆنتترۆلی خۆم بکەم بۆ ئەوەی شتەکە نەتەقێتەوە و تەلبەکان تەلبەکانی تریش بێزارکە قەیچێکە با من ئەو تەلەبەیە لە دوای لە دوای دەرسەکە بانگ یەکەم ئامۆژگاری ئەەکەم کوڕی خۆم کچی خۆم تۆ ئەوە ئەەکەی لە پۆلە دڵنیا بە دەرس لە تەلبەکانی کە تێگەیت هیوادارم جارێکی ئەو شتە دووبارە نەکەیتەوە وای لێ بکەی ئەو تەلەبەیە بیر لە خۆی بکاتەوە جارێککە ئەوە دووبارە نەکاتەوە ئەمە ئەو دوو هەمیشت هەروەکو باسم کرد تووڕەبوون سیفەتێکە قابلی ئەوەیە نەقل بێ کە تۆ لە پۆلا تووڕە بوویت و سەیتەرەی بەسەر خۆتا کرد و ئەمانە ئیحتیمالە لە دەرەوە ئەم تووڕەبوونە هێشتا هەرمابێ بیتەقێنیتەوە بەسەر یەکیشکە یا لە ماڵە لە ماڵ ئەگەر باوک مامۆستا شەر وەک باوک وایە بەڵام مامۆستا باوکە لە قوتابخانەدا و باوکە لە ناو خێزاندا لەوانەیە ئەگەر لە خێزانەکەشدا تووڕەبوون و ئاژاوە و هەڵچوون هەبێ مناڵەکانت دەرونیان مرتاح نابێ کە ئەچن بۆ قوتابخانە ڕەنگە تووڕەبوونەکەی باوکی لە قوتابخانە هێشتا هەر مابێ هەر بیری لێکاتەوە کە بیری لێکاتەوە کەوابێ ئاگای لە دەرسەکە نامێنێ. واتە لانی بەڕێزت مەرجی سەرەکی سەرکوتنی مامۆستا ئەو ڕۆخۆشە جوانەیە کە پیشانی تەلەبەیە لە پۆلا بەوە ئەتوانێت کۆنترۆڵی تەلەبە بکات بەوە ئەتوانێت مادەکان بگەینێتە تەلەبە کەواتە ئەوەی کە لە ماڵەوە باوکەکە هەڵیەگرێ ئەو مامۆستایە کە باوکیشە ئەبێ لە پۆلیشا بە هەمان شێوە بێت. دەستخۆش مامۆستا ئومێد گیان پرسیاریش کەمان هەیە بەڕێزت چوار جۆر توڕەبوونمان هەیە هەیە زوو توڕە ئەبێ و زوو ئاشت ئەبێتەوە هەیە زوو توڕە ئەبێ درەنگ ئاشت ئەبێتەوە هەیە درەنگ توڕە ئەبێ و درەنگ ئاشت ئەبێتەوە هەیە توڕە نابێ هەر زووش ئاشت ئەبێتەوە لەمانە کامیان بە باش دەزانی و تو خۆت کامیان لەم جۆرە توڕەبوونانەیت؟ مامۆستای بەڕێز تەبعەن مرۆڤ هەندێک سیفەتی میتاڵی تایە یعنی لێکچوونێک هەیە لە بینی مرۆڤ و میتاڵەکان زیاتر ئەمە ڕەنگە مامۆسای کیمیاکان شارەزا بن میتاڵ زوو گەرمە بێ و زوو سارد دەبێتەوە نامیتاڵ درەنگ گەرمە بێ و درەنگ سارد دەبێتەوە مرۆڤەکانیش لەو بابەتەن بەڵام عادەتەن ئەوەی کەوا زوو تووڕە ئەبێ و زوو ئاش دەبێتەوە ئەوە دڵی پاکە و ئەوە کەسێکی کەسێکە ڕق هەڵناگرێ ئەوەی کەوا درەنگ تووڕە ئەبێ و درەنگ سار دەبێتەوە ئەوە خراپە ئەوە ئەوە لە کەسە لەو کەسانەیە کە شت ئەگرێتە دڵ هیوادارم هیوادارم ئێمەمانان لە جۆری یەکەم بین ئەگە تووڕە بووین هەوڵ بین نەیگرینە دڵ قەیچێکە خۆ تووڕەبوون کاکە عەفوم کە تووڕەبوون ئەگەر ئینسان تووڕە نەبێ یعنی ئیحساسی نیە. ئیحساسی نیە هەندێک شتێک ناڕەوایە یعنی مەسەلەن زوڵم و زۆرداریەک بینی نایەکسانیەک بینی دادپەروەرێک بینی ئەمە پێویستی بە تووڕەبوونێک هەیە بەڵام لە چوارچێوەی یاسا و ڕێسایەکی خۆیدا. من دایم وتومە مامۆستا ئەوەی کەوا توڕە نەبێ یەعنی ئیحساسی زەعیفە زۆر زەعیفە لەگەر ڕێزما تەبعەن ئەگەر بیشوبهێنین ئاژەڵ کەمتر تووڕە ئەبێ مرۆڤ کە تووڕە ئەبێ یعنی ئیحساسی هەیە بەڵام گرنگ ئەوەیە تووڕەبوونەکە کارێکی وانەکە ببێتە هۆی فاکتەرێکی ڕوخێنەر ئەچێکە تۆ ئەو دەقەیە تووڕە ئەبی قاپێ بە بە عەرزە تووڕە ئەبی ئەو شوێنە بەجێ بێڵە تووڕە ئەبی تەحەمولێ بێ بەڕای من یانی ئەمانە ئەتوانێت چارەسەری توڕەبوونەکە بکا. مامۆستا ئومێد بەو شێوەی کە تۆ باسیەکەیت مەعنایە توانیوتە زەبت و ڕەبت و لە ڕێی ڕووی خۆشی خۆت و کە ئەمە یەکێکە لە گرنگترین سیفاتەکانی مامۆستا. بەڕێزت بە ڕێگایا ڕووی ئۆتۆمبێل و خۆت دەزانی ڕۆژانە ئێمە تووشی ئەم کێشانە ئەبین. کابرا توڕە بێ و دەماچەکەی دەرێنێ و سوار فیشەکە نێ بە زەلامەکەوە چەقۆیەکی لێیە. یانی ڕێنمایی بۆ ئەمانە چی بکەین ئێمە بۆی تووشی ئەم حاڵەتانە نەبین یانی ئامۆژگاری بۆ خەڵکە چییە؟ ئەزانی من دایمە دوو کەس کە پێکەوە تەعامولەکەن بە دڵنیاییەوە ئاستی بیرکردنەوە و ئاستی ڕۆشنبیری یەکێکیان لەویکەیان زیاترە. مامۆستا کە پێی ئەوترێ مامۆستا کە ئێمە وەکو مامۆستا قسەکەین زەروریە ئێمە لە جۆری یەکەمیان بین یعنی ئێمە خۆمان بە خاوەنی ئاستێکی ڕۆشنبیری دیاریکراو ئەزانین کەوابێ بێمە ئارامان زیاتر بێ لەگەڵ ڕێز و حورمەتما ئەبێ ئێمە جیاواز بین لەگەڵ یەکێک کە بەقاڵە ئەو ساڵە لەسەر شووتیەک زەلامێک زەلامێکی کوشت ئەی کاکە ئەمە نابێ مەسەلەن قەیچێکە بە کابرای شووتی فرۆش قسەیە بکات تۆ بە دڵ نەبێت. نەسیحەتی بکە، تێگەیەنە کە ئەو قسەیە شایەنی وتن نییە بەرامبەر بە من. کاکە گیان ڕجا لێکەم سیارەکە زیا بیڵێ منیش ئارەزووی خۆمە ئەیکرم ئەیکرم نایکرم یعنی لێرە قەزم ئەوەیە گوناحە لەسەر شتێکی بەسیت کارەساتێکی گەورە بقەومێ ئەمە ئەمە شتێکی خراپە. کەواتە ئێمە وەکو مامۆستا کە پەروەردەیین، وەکو باوک و دایک ئەم دەورە لەسەر شانی ئێمەیە کە چۆن بتوانین ئەو مناڵانەی خۆمان، ڕۆڵەکانی خۆمان فێرکەین لەسەر ئەوەی کەوا یانی تەحەمولیان نەبێ، ئارامیان نەبێت بۆ ئەوەی کەوا تووشی گرفت و کێشە نەبن. باشە کاک ئومێد گیان من لە جۆری توڕەبوونەکان هەندێک کەس هەیە ینی تەبیعەتی وایە ینی درەنگ توڕابێ زووش ئاشتەبێتەوە بۆ ناوەندەکانی خوێندن و بۆ ناوەندەکانی دامەزراوەکان و پەروەردەیی بێ لە پیشەیە بێ لەشێ من هەستەکەم ئەمەیان زۆر باش بێت کە ئەمە یانی دڵپاکیی تەواوی پێ بۆ ئیش و کار و بۆ باوک و دایک و بۆ پەروەردە ئەم جۆرەیان ڕای بەڕێزت چی چۆنە؟ ڕاکەت زۆر زۆر ڕاستە زۆر زۆر سەریحە بەڵام بمبوورە پێشەوەی ئەمە جواب بەمەوە با باسی ناو خێزان بکەین چکە بۆ خۆ دەیزانی کابرایەک لە بیرمەندە گەورەکان ئەڵێ عائیلە بنچینەیە بۆ کۆمەڵگا اینجا لەو شوێنانەی کەوا پێشکەوتون و ئاستی ڕۆشنبیریان بەرزە دایک و باوک لەبەر چاوی مناڵ دەنگ بن لەسەر یەکتری بەرز ناکەنەوە بۆ ئەوەی ئەو مناڵە ڕەتفعلێکی ناخۆش لای دروست نەبێ زۆر زەروریە دایک و باوک کە قسە لەگەڵ یەکە ئەکەن و ئاخاوتن لەگەڵ یەکە ئەکەن وا نەبێ کە مناڵەکە دڵگران بێت و هەست بککەوە لە بینی ئەم دایک و باوکە کێشەیەک دروست بووە ئێمە لای ئێمە مناڵی ئێمە بەڕاستی قوربانی سایکۆلۆژیای دایک و باوکن دایک و باوک لای ئێمە بەڕاستی بە عام باسی یەکەم ئێمە گەرمیەکەمان زیاترە لە ساردەکەمان یعنی با بڵێن خەتە گەرمەکەمان زۆرترە بە تاکیید بە تاکیید چکە ئەو مناڵە ئەو مناڵە ئەچێتە ناو کۆمەلگاوە ئەجا ئەو بەم سایکۆلۆژیایە و بەم عسەبیەتە و بەم ناڕەحەتی دایک و باوک بچێتە ناو کۆمەلگاوە هاوڕێکەی بەسیترین شت کات ڕەتفعلی خێزانەکەی بەرامبەر بە ڕەفیقەکەی جا ڕەفیقەکەشی ئەی با بۆ قوتابخانە لە قوتابخانەوە جاریشکە فراوان ئەبێ و ئەبەو شێوەیە ئەمە بەڵێ عەفو پرسیاری دووەمە کە ئەڵێی من تەیدی ئەو جۆرە ئەکەم کەوا درەنگ تورە تووڕە ئەبێ و زوو ئاش دەبێتەوە ئەوە باشترین کەسە و ئەوە من یەکێکم لەوانە کەوا ئیرەیی پێ بم خۆزگە هەموو کەس وابێ بەڕاستی. پرسیاری چکەمان مامۆستا ئومێد گیان ئێمە چین بۆ سەفرە و بۆ گەشت و گوزار و چوونە دەرەوە و ئاهەنگ و بۆ خۆشی ئەچین ئەوانەی کە لەگەڵمانە کەسی خۆمانن ئەوانە کەسوکاری ئێمەن ئەوانە کەسی ئێمەن کەسایەتی ئەوان و سەلامەتی ئەوان لای ئێمە گرنگترە لەو حاڵەتانەدا ئەبێ زۆر جار بە هەندێ شت ڕوو ئەیا چۆن بتوانین کۆنترۆڵی ئەوە بکەین کە توڕە نەبین لەو سەفرە و لەو گەشت و گوزارانە بۆ ئەی کاتەکە بە خۆشی بەرینە سەر زۆر جار بەعزێ شت ڕوو ئەیا ئەوە گرنگە چۆن کۆنترۆڵی توڕە بوون بکەین. مامۆستای بەڕێز من دایمە وتومە نەک تەنها لە سەیرانە لە هەموو کۆبوونەوەیەکی کۆمەڵگا زەروریە ئاستی ڕۆشنبیری یەکتری مراعات بکەین کاکە تۆ زۆر لە من ڕۆشنبیرتری کەوابێت زەریبەکە زیاترەکەوێتە سەر تۆ نەک من من کابرایەکم لەوانەیە ئاستی ڕۆشنبیریم زۆر بەرز نەبێ نا یعنی زەروریە تۆ مراعاتی من بکەیت زەروریە تۆ ڕیشاندەری من بیت زەروریە قورسایەکە زیاتر بخەیتە سەر شانی خۆت چونکە تۆ ئەزانی کە من وەک تۆ نیم احتیممالی ئەوە هەیە من بە کەمترین شت هەڵچم تۆ ئیمسیساسی بکە تۆ تۆ بیمژە ئەو شتە. ڕوونکردنەوەیەکی جوانە بەڵام شەرتە ئاستی ڕۆشنبیری بۆ ئەمە هەیە ئاستی ڕۆشنبیریشی ئەو ئاستە نییە بەڵام بۆ کۆنترۆڵکردنی توڕەبوون لە کات و شوێن و زەمانی دیاریکراوی خۆیدا زۆر بە بەسیتی ئەیکات کەواتە ئاستی ڕۆشنبیری شەرتە. مامۆستا بۆ خۆت ئەزانی تووڕەبوون پەرچەکردارە وانە هەموو پەرچەکردارێکیش ئەسبابی خۆی هەیە هۆکاری خۆی هەیە تۆ من دایمە وتومە بەڵێ ئاستی ڕۆشنبیری زەروریە بەڵام لە عینی کاتیشە جەوی خێزان مەسەلەن ئیستا من کەسی خۆم هەیە پۆلی چواری سەتایی تەواو نەکردووە بەڵام کە دانیشێ و قسە قسە ئەکا خەڵقێک وا ئەزانێ گەورەترین پارێزەرە یادی بەخێر بێ کاک کەریم هەیە کەریمی عەبدوڵا چمیانی ئێمە هەموو شانازیمان پێوا کرد. بەڵێ بەڵێ زۆر لەسەر خۆ زۆر لەسەر خۆ زۆر هادێ من بە مامۆستای خۆمم داناوە لە ئاستی پەروەردە و پەروەردە یەکێکە لە فاکتەرە هەرە گرنگەکان لە دنیادا هەچ کۆمەلگایەک پەروەردەکەی ساغ بێ کۆمەلگاکەی پێشکەوتووە بێ. لە کۆتاییدا زۆر سوپاسی مامۆستا ئومێد دەکەم لە کاتی خۆی گرت و هات بۆ ئێرە دووبارە سوپاس بەڕێزان بۆ ئەوەی لە جڵەوی توڕەکردن لە دەست نەدەین، ڕێنماییەک هەیە، بنەمایەک هەیە کە پێی دەوترێت بنەمای 10% 90%. بنەمای 10% 90% بریتییە لەوەی ئەو ڕووداوانەی 10% کە ڕوو ئەیەن لەوانەیە لە دەسەڵاتی خۆتان نەبێ، لە نەوەی ئەو ڕووداوانەی کە ڕوو ئەیەن کاردانەوەی تۆیە، بۆ نموونە بەیانی بەڕێزت هەڵەسیەکی بۆ دەوام، مێزی نان خواردن ڕازاوە تەوانێ بە بەرچایی بەیانی. قاتم لەبر کردووە و بۆنباخم بەستووە و جلم ربگرتووە و منداڵەکان خۆیان گۆڕیوە بچین بۆ دەوام. لە کاتێک لە کاتەکاندا سەیرەکەین پەرداخێک لە دەستی کچەکەم ئەکەوێتە خوارەوانێ، ئەو پەرداخە کە لە دەستی کچەکەم ئەکەوێتە خوارەوانێ ئەبێ کاردانەوەی من چی بێ بەرامبەر بەوە؟ کەواتە کەوتنە خوارەوەی پەرداخەکە ئەوەیە کە لە دەسەڵاتی ئێمە نییە، بەڵام کاردانەوەکە لە دەسەڵاتی ئێمەیە، لە حوکمی ئێمەیە. ئەگەر من یەکسەر پەلاماری کچەکە بەم و سەرزەنشتی بکەم و سەرزەنشتی خێزانەکە بکەم و بەم شێوە لێیان تووڕە بم، ئەو کاتە شڵەژانێک دروست دەبێ، ئەو شڵەژانە وای لێ کەوا لە دەوامیش تاخیر بین. ئەوەختە مناڵەکەم سەیرەکەم بۆ قوتابخانە تاخیر ئەبێ، ئەبێ منیش خێرا خۆم گۆڕم و سارەکە بێنمە دەرەوانێ و بە سورعەتی 60 بۆ 50 کیلۆمەتر بڕۆم کە ئەمە لەوانەیە بێتە هۆی پێکدادانێک لە ڕێگا، لەوانەیە ببێتە هۆی ئەوەی کەوا ئەفسەری هاتوچۆ غرام بۆ بکا 60 70 دۆلارم لێ بسەنێ. کەواتە لەم کاتەدا ئەو کاردانەوەی من بوو بەرامبەر بە کچەکەم. بۆ ئەوەی لە سایەنەوەکە کاردانەوەی من ئەوەیە لە باتی ئەوەی لە کچەکەم توڕە بم لە هاوسەرەکەم توڕە بم ئەبێ بە کچەکەم بڵێم گوێی مێرێ کچە جوانەکەم بۆ جارێکیکە ئاگات لە خۆ بێ و ڕۆ لە خێزانەکە بە شێوەیەکی ڕووی خۆش و و گوێ نەیەنێ بەو ڕووداوە کەواتە لە سانەوەی کاردانەوەی منە. کەواتە دوو تابلۆ دوو وێنەی دوو وێنەی جیاواز ئەبینرێ وێنەیەکیان کە خۆم توڕە کرد کە شتی خراپی بەدوا هات کە ناوێنین ڕۆژی ڕەش و و ئەو ڕۆژە ڕەشەش بەدوای شتی خراپی یەت بە هیوای ئەوەی هەرێک لە ئێمە بتوانین کۆنتڕۆڵی وەزعەکە بکەین ئەو کۆنتڕۆڵی وەزعە لە سانەوە کاردانەوەی ئێمەیە بەو هیوایەی توڕەبوون کە چرای بیرکردنەوە ئەکوژێنێتەوە، بە هیوای ئەوەی ئەو توڕەبوونە ئەو توڕەبوونە نەبێتە هۆی کوژاندنەوەی چرای ئێمە و ئیتر هەتا بەرنامەیشکە هەر شاد و سەرکەوتوو بن.